طبعا ئەمە پرسیاری ئەبولدەجەل و ئەبولجەهل سنەیە. ئەمە پرسیاریەوە کە بە حسابی خۆی شتێکی زۆر مهمی دۆزیوەتەوە لە مەلاکانیە پرسێ. پێش هەموو شتێ معنای لا إله إلا الله چییە؟ لا إله ئەمە نەفیە، یەعنی هیچ مەعبودێک نییە بە حەق بپەرسترێ. إلا الله ئەمە ئیثباتە، یەعنی تاکە مەعبود بە حەق بپەرسترێ اللەیە. کەواتە لا إله إلا الله دوو ڕوکنە، ڕوکنێکی پێوترێ نەفی و ڕوکنێکی پێوترێ ئیثبات. ناوی جوملەکەی ئا ئەمەیە، نەفی و ئیثبات. ئەی ئایا ناوی جوملەی محمد رسول اللە نەفی و ئیثباتە؟ نەخێر، جوملەی محمد رسول اللە خەبەرە. باشە، خەبەرە، خەبەر هەواڵە بە تۆ ئەگا و تۆ بێ قەناعەتی پێ بێنیت و شایەدی لەسەر بیتەوە هەواڵش بگەێنیتەوە. کەواتە محمد رسول اللە یعنی محمد صلى الله عليه وسلم لەلایەن ئەڵڵاوە پەیامی پیا نێرراوە بۆ تۆ، کەواتە ئەو پەیامبەری ئەڵڵایە بۆ تۆ، ئەوە پەیامەکەی هێناوە لەلایەن ئەڵڵاوە بۆ تۆ و بۆ تەواوی بەشەریەت. بۆیە مەعنای محمد رسول اللە ئەوەیە، نەفی و ئیثباتی تیا نییە. ئەم لایەت لە کوێ هێنا؟ لا مەتبوع بحق. ئەم لایەت لە کوێ هێنا؟ ئیلاکەشی لە کوێ هێنا؟ بۆیە ئەوەی یەک تۆز شارەزای قەواعیدی عەرەبی بێ، شارەزای عیلمی بەلاغەت بێ، جوملەی خەبەری و جوملەی با بڵێین نەفی و ئیثباتی بۆ جیا ئەکرێتەوە، وەکو ئەو ئەبو جەهلە نابێ، ئەو ئەبو الکەذیب و دەجەلە نابێ، بۆی جیا ئەکرێتەوە. ئەم دوو جوملەیە جیاوازن لە ڕووی زمانەوانی عەرەبیەوە، هەموو کەسی جیاوازانە کە جیاوازن. باشە، طبعا ئەم تەفسیرەی ئەو کە ئەیکا بۆ محەممەد ڕەسوڵ اللە، کە ئەیکا بە نەفی و ئیثبات بەپێی یاساکانی خۆی، بەپێی یاساکانی خۆی کافر بۆ پێی، چونکە خۆی ئەڵێ هەر کەسێ لە دینە شتێک دەستکاری بکە کە تیایانە بێ بیێنێتە ناوی کافرە بێ، خۆی وا ئەڵێ. بۆ نمونە شافعی و ئەحمەد وانە بۆ کافرەکە، ئێستا محەممەدی کوڕی عەبدولوەهاب بۆ کافرەکە ئەڵێ شروطی لا اله الا الله داهێناوە، کە شروطی لا اله الا الله دایانراو نییە، لە قورئان و حەدیث هەیە. محەممەدی کوڕی عەبدولوەهاب لە خۆی نەیهێناوە، ئەڵێ کافرە لەبەری شروطی لا اله الا الله دایاناوە، لا اله الا الله زیاد کردووە. باش، تۆ بۆ کافر نیت؟ لە خۆتەوە هاتی محەممەد ڕەسوڵ الله زیاد کردووە، لە جوملەیەکی خەبەڕیەوە گۆڕیتە بۆ جوملەیەکی نەفی و ئیثبات، کەواتە خۆت کافر بووی بە قەواعید و یاسا و بنچینەکانی خۆت. جا بۆیە جوملەی محمد رسول اللە نەفی و ئیثبات نییە، بەڵکو خەبەڕە، ئەوەی تۆزێک شارەزایی لە زمانی عەرەبی هەبێت. باشە، ئەوەڵێ تاکە مەتبوع هەرە بێ پێغەمبەر بێ صلی اللە علیه وسلم، بێ ئەوەی هیچ تەفسیلێ با. باشە، بۆچی خوای پەروەردگار پێغەمبەرە فەرمێ چی صلی اللە علیه وسلم؟ ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا. ئەڵێ محمد صلی الله عليه وسلم وحیمان بۆ کردو شوێن ئیبراهیم کەوی، اتبع ملة إبراهيم حنيفا، ڕێچکەکەی ئیبراهیم علیه السلام بگرە بەر. بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم خوای پەروەردگارە فەرمی أولئك الذين هدى الله فبهداه مقتده، ئەو پێغەمبەرانە الله هیدایەتی یاون، تۆش شوێن هیدایەتی ئەو پێغەمبەرانەکەوە. بۆچی وایان فەرمێ؟ کەواتە یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم اتباعی پێغەمبەرانەکە و اتباعی میلەی ئیبراهیمیشەکە، کە میلەی تەواوی پێغەمبەران ئیتیباعی میلەی ئیبراهیمی بووە و تەوحید بووە. کەواتە یعنی تۆ حەسری ئیتیباع بکەی لە پێغەمبەر صلی الله علیه و سلم خۆیا بە تەنها غەڵەتی، چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم بۆ خۆی ئەمری پێکراوە ئیتیباعی میلەی ئیبراهیم بکە، بۆ خۆی ئەمری پێکراوە ئیتیباعی میلەی پێغەمبەرانی تر بکە، کە هەموو یەک میلەیە بۆ لای خوای پەروەردگار ئەچێتەوە. و ئەبینین خوای پەروەردگاریش لە قورئانا فەرمێ چی؟ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. سابقونی ئەوەلون کێ و کێن؟ مهاجرین و ئەنصار، صحابەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم. دەی خوای گەورە فەرمێ والذین اتبعوهم بإحسان، ئەوانەشی لەسەر چاکە دوا ئەوانە کەون، هەروەکو ڕێچکەی ئەوانە ژین، بە شوێن ئەوانە کەون، خوا لێیان ڕازیە. ئەبو محەممەد سنەی ئەڵێ کافر نەوانەی دوای ڕێچکەی صحابە بکەون. جا ئەبینین بە هەمان شێوە خوای پەروەردگار لە قورئانا فەرمێ چی؟ ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى. ئەوەی لە ڕێبازی پێغەمبەر صلی اللە علیە و سلم جیا بێتەوە لە دوا ئەوەی کە هیدایەتی بۆ ڕوون بووەتەوە، ویتبع غیر سبیل المؤمنین، شوێن غەیری ڕێگای ئیمانداران بکەوێت کە ڕێگای ئیماندارانیش لای سەحابەیە. کەواتە ئێستا لە قورئان و سوننەتا بۆمان دەرەکەوێت جگە لە ڕێچکەی پێغەمبەر صلی اللە علیە و سلم هەیە تۆ دوای بکەوی. میللەی ئیبراهیمی هەیە، ڕێچکەی پێغەمبەرانی تر هەیە، ڕێچکەی سەحابە هەیە، هەیە دوای بکەوی غەیری خودی پێغەمبەر صلی اللە علیه وسلم، چونکە هەر هەموویان مادام لە یەک سەرچاوەوە دین وەرەگرن کە وەحیە تۆ توانی دوایان بکەی، کەی لە وەحیەوە وەریان نەگرە وەختە لێی جیا بیتەوە. لا طاعة لمخلوق في معصية الخالق. بۆیە هەتاوەکو سەرچاوەکەیان وەحی بێ ئێمە بەدوایانەوە بین و هیچ کێشەیەکمان نییە. وە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمری پێکراوە ئەسڵەن بۆ خۆی مشاوەرەی هاوەڵانی بکات هەر شتێکا کە ئەیەوێ. واستغفر لهم وشاورهم في الامر. خوای گەورە ئەمری پێکا فەرمێ شاورهم في الامر، ویستت شتێ بکەی مشاوەرەیان بکە. وا فەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم. ابن عباس فەرمێ وشاورهم في الامر أي شاور أبا بكر وعمر، يعني مشاورەی ئەبو بەکر و عومەر بکە. ئەمە تەفسیری ابن عباس بۆ ئاەتەکە. جا بۆیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆی مشاوەری ئەبو بەکر و عومەر بکە، ئایا بۆ ئێمە نییە دوایان بکەوین هی ئەبو بەکر و عومەر؟ زۆر تەبیعیە یعنی دوایان بکەوین، چونکە ئەوانە زانین مادام پێغەمبەر صلی الله علیه وسلم مشاوەرەیان بکات لەو شەریعەتەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لا نادەن و لێشی دەرناچن. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خۆی لە قورئان ئەمری پێکرێ کە لەگەڵ هاوەڵان بمێنێتەوە، واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه. تۆ بەردەوام خۆت بهێڵەرەوە لەگەڵ کێ؟ لەگەڵ ئەو کەسانی کە بۆ شێوەن باوەڕدارن و دیندارن و بە شوێن ڕەزامەندی خوای پەروەردگاری خوای پەروەردگارەوە، نەوەک لەگەڵ ئەوانەی کە دنیایانەوێ. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خۆی فەرمێ لەبارەی ئەبو بەکر سدیقەوە، لەبارەی ئەبو بەکری سدیقەوە لەگەڵ عومەری کوڕی خەتاب و ڕەزا و ڕەحمەتی خۆیان لەبێ فەرمێ اقتدوا بالذین من بعد أبا بكر وعمر. فەرمی اقتدا بکەن بەو دوانەوە لە دوای خۆم. کێ و کێ؟ ئەبو بەکر و عومەر. دەی وا بە پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆی ئەمری کردووە بە غێری تیباعی خۆی. خوا ئەمری کردووە بە غێری تیباعی پێغەمبەر صلی الله علیه وسلم. و پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆشی ئەمری کردووە بە غێری تیباعی خۆی. بۆیە قسەیەکی زۆر جاهیلانەیە کە تۆ بێی بەم شێوە تەفسیری کەیت و بڵێی ئەوەی لە بچووکترین شتە، ئەوەی لە بچووکترین شتە ئیتیباعی پێغەمبەر نەکا صلی الله علیه وسلم کافر بووە. ئەو قسەیەکی زۆر زۆر ناڵان، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم شتانێکی سوننەت بووە تایبەت بووە بە خۆیەوە. ئەو هەشت ژنیە ناوە، نۆ ژنیە ناوە، 10 ژنیە ناوە، 11 ژنیە ناوە، تۆ توانی وا بکەی؟ ناتوانین تۆ وا بکەی. تایبەتمەندی خۆیەتی. ئەو شەو نوێژی لەسەر فەرز بووە، تۆ لەسەر فەرزە؟ نەخێر لەسەر فەرز نییە. وەتری لەسەر فەرز بووە، بەس دکتۆر تۆ لەسەر فەرز نییە. بۆیە کۆمەڵە تایبەتمەندی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم تۆ ئەسڵەن حرامە دوای کەوی، ویسالی کردووە، ڕۆژی چەند ڕۆژێکی بە یەک گەیاندووە، تۆ هەر حرامە وا بکەی. کۆمەڵێک تایبەتمەندی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم تۆ حرامە بیکەی، بۆت نییە بیکەی. بۆیە ناتوانی بڵێ تۆ ئیلا بێ لە هەموو شتێکا وەکو ئەو بکەین. کۆمەڵە تایبەتمەندی تر هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو فەرز فەرموویەتی، کۆمەڵێکی کە هەیە وەکو سوننەت فەرموویەتی، کۆمەڵێکی کە هەیە وەکو مباح فەرموویەتی. جا بۆیە تۆ کە کابرایەکی نەفام و نەزان و جاهیلی ئەبولکەذیب و ئەبولدەجەلی مەیە، یعنی بیروباوەڕی خۆ لە خەڵک کەی بە دین، چونکە تۆ کافرەکەی ئەسڵەن کە بیروباوەڕی خۆتە لە خەڵک کردووە بە دین وتەوێ هەمووی لەسەر ئەو بیروباوەڕە بێ کە تۆ هەتە. ئینجا ئەبینین خوای پەروەردگار لە قورئانا ئەمرەکا بە موسڵمانان چۆن بن. فإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم. كليرا صحابة فرمون أولو الأمر منهم علماء، طبرية فرمي علماء، فرمي هەر کاتێ پێشهاتێک بێتە پێشەوە بۆیان کە خۆیان نەتوانن بە شێوەیەکی دروست ڕەفتاری تیا بکەن، ئەگەر بیگێڕنەوە بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی مابێ، ئەگەر ئەو نەمابێ بیگێڕنەوە بۆ لای زانایەک، أولو الأمر لە یا زانایە، بۆ لای زانایان، لعلمه الذين يستنبطونه منه، ئەوە ئەوانەی کە زانان ئەتوانن حوکمی ئەو پێشهاتە لەو قورئان و حەدیثە دەربکەن بۆ ئەوان. کەواتە لێرە تۆ متبعی حوکمی خوای، بەڵام لە کێت وەرگر؟ لەو زانایە. مەعنای ئەوە نییە تۆ متبعی زاناکەیت و زاناکە ئەپەرستی، کە ئەمەیەوێ خەڵک هەمووی دان بنێ بەو تەفسیرەی خۆیای کا بۆ محمد رسول اللە، بڵێ تەواو ئەوەی غەیری تیباعی پێغەمبەر کا صلی اللە علیه وسلم کافرە بێ. ئەی تۆ گوێ لە شافعی ئەگری؟ بەڵێ. ئەی کەواتە تۆ کافری، تۆ ئیتیباعی شافعیت کردووە. نەخێر، من گوێ لە شافعی ئەگرم تا ئەو دەقەی کە ئیتیباعی خوا و پێغەمبەری کردووە، لە دواوەی تر گوێ لێ ناگرم. گوێ لە ئەحمەد ئەگرم، لە ئەبو حەنیفە، لە هەموو کەسێک. کەس مەعسوم نییە، بۆیە ئەوە زۆر زۆر نەفامیە ئەگەر وا بڵێ. طبعا خوای پەروەردگار لە قورئان ئەفەرمێ فإن آمنوا بمثل ما آمنتم به ما آمنتم به فقد اهتدوا. فەرمی ئەگەر مسلمانان ئیمان بێنن وەکو چۆن سەحابە ئیمانیان هێناوە، یعنی تیباعەکە ئیمانی تۆ، ئەمر پێکە ئیمانی تۆ تابعی ئیمامی ئیمانی سەحابە بێ، وەکو ئەوان ئیمان بێنی ئەنجا هیدایەتت وەرگرتووە. گنا وەکو غەیری سەحابە ئیمان بێنی هیدایەتت وەرنەگرتووە. پێغەمبەر صلی الله علیه و سلم خۆی بۆ خۆی فەرمی علیکم بسنتی و سنة خلفاء الراشدین المهدیین من بعدی عضوا علیها بالنواجذ، کە حەدیثەکە صحیحە، ترمذی و غير ئەویش گێڕاوێتەوە. ئیمامی عراقیە فەرمێ، حافظ عراقیە فەرمێ اسانیده كثيرة جدا وكلها جيدة، ئەسانیدی زۆر زۆرە و حەدیثێکی چاکیشە حەدیثە کە فەرمێ سنەتی من دەست پێوە بگرن، کەی کەش؟ خلفاء راشدین المهدیین، چوار خەلیفەکەش بەدانەکانی دواوەتان بیگرن و بەری نەدەن. یەعنی پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ خۆی ئەمری کردووە کە دوای سوننەتی ئەوان بکەوی. کەواتە پێغەمبەر صلی اللە علیه و سلم بە قسەکەی ئەبو جەهل بێ ئەوە چی کردووە؟ هەر گوناحە بڵێی سنەیی، چونکە سنەیی وەکو ئەو ئەحمەق و جاهل و نەفام نین، حەتا ئەوانەشیان کە بێدینن وەکو ئەو بێدینی ناکەن، بەڵام ئەم بێدینیەکەی زۆر زۆر سەیرە. پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ خۆی چی کردووە؟ ئەمری کردووە بە ئیتیباعی غەیری خۆی. یعنی پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ خۆی ئەمری کردووە بە ئیتیباعی غەیری خۆی کە فەرموویەتی دوای سەحابە بکەون. طبعا فرموودەی زۆر هاتووە لەسەرەوەی کە بێ ئێمە توانین تیباعی سەحابە بکەین و ئەتوانین قسە لە زانایان وەرگین و پرسیاریان لێ بکەین. حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خۆی هەندێک جار پرسیاری لە سەحابە کردووە حکمت چییە لەو بابەتەیە، سەحابە پێی وتووە، پێغەمبەر صلی الله علیه وسلم ڕازی بووە لەسەر حکمەکەی و تطبیقیشی کردووە. سەعدی کوڕی معاذ لە یەهودی بەنی قوڕەیظە پێغەمبەر صلی الله علیه وسلم باسیەکە، ئەڵێ حکمی ئەوان بانگیەکە، ئەڵێ حکمی ئەوان بۆ لای تۆ، تۆ چ حکمێکیان بەسەرایی؟ سعد حکمەکە ئەدا، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ لقد حكمت بحكم الملك، ئەو حکمت دا کە خوا ئەیەوێ. یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم اتباعی خۆی نەکرد، اتباعی سعدی کرد و کافر بوو لەلای ئەم کافری مشریکە. یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆی یەکەم کەس بوو کە محمد رسول الله هەڵوەشانوەتەوە. بۆیە ئەتوانی گوێ لە هەر کەسێ بگری تا ئەو دەقەی قورئان و حەدیثت پێڵێ وەریگری لێی و تەواویت، لە دواوە وەری ناگرم لێی. هەموو کەسێ نازانێ مطلق و مقید چییە، هەموو کەسێ نازانێ عام و خاص چییە، هەموو کەسێ نازانێ ناسیخ و مەنسوخ چییە، بەڵام زانایان ئەزانن. ئەی بۆ پێیان ئەوترێ زانا؟ لەبەرئەوەی ئا ئەوانە ئەزانن و ئەو وای لێکردوون زانا بن. خۆ ئەگەر ئەوان نەزانن زانا نین. وەکو تۆی نەفام ئەبو جەهل، وەکو تۆ کە نەئەزانی عام و خاص چیە، نازانی مطلق و مقید چیە، نازانی ناسخ و منسوخ چیە، ئەوەنە جاهل و نەفامی هەتا لێ دەبڕێ. یعنی ئەڵێ چی؟ ئەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم ئیسلام بریتیە لە شەهادەتەین و نوێژ و ڕۆژ و زەکات و حەج، هەر کامێکیانە نەبێت تۆ کافری. ئەڵێ وا ئەڵێ. باشە سەحابە، سەحابە ابن ابی ملیکە نەقلیەکە ئیجماع لێوەی بە صحیحی، ئەڵێ سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر هەمویان بەس تەرکی نوێژیان لا کوفر بوو لە دوای تەرکی تەوحید، بەس تەرکی نوێژیان لا کوفر لە دوای تەرکی تەوحید. بە قسەی ئەم ئەبوو جەهلە بێ یعنی تەواوی سەحابە کافرن لەبەرەوەی تەرکی ڕۆژویان لا کوفر نەبووە، لەبەرەوەی تەرکی حەجیان لا کوفر نەبووە، بۆیە ئەبێ هەمویان کافر بن بە حسابی ئەبوو جەهل بێ. جا بۆیە ئەمە کابرایەکی نەفام و جاهیلە، بۆیە باشتر وایە أعرض عن الجاهلين أما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه. کۆمەڵێ متشابهاتی هێناوە مناقەشەی هەندێ مامۆستا و هەندێ خەڵکی پێکە، ئەوانیش بە داخەوە کە جوابیەنەوە قسەی لەگەڵ ئەکەن، هیچ قسەیەکی لەگەڵ مەکەن، هیچ جوابێکیشی مەدەنەوە. ئەو خۆی خۆی فەضح کردووە، live ی هەیە درۆ کاتیە، لە live ەکەی تریا خۆی جوابی خۆی داتەوە کە درۆی کردووە. کۆمەڵێ قسە کۆپیەکە لە هەندێک کەس وی هێنەی کا بۆ خەڵک و تەواو، هیچی تر. نەفام و نەزانی وەکو خۆی نییە، هیچ خوێندەواریشی نییە، هەر نازانێ قورئان بخوێنێتەوە. خۆزگە مەلاکانمان ئەوەندەیان ئەتوانی بڵێن جوابی پرسیارەکەت ناینەوە تا فڵانە پەڕە قورئانمان بۆ نەخوێنیتەوە بە کاملی، ئەگەر زانی بیخوێنێتەوە چی ئەڵێن بیڵێن. ئەو کاتە کابرایەکی نەفام و جاهیلە برا. مناقشە لەگەڵ کێ ئەکەن ئەی مامۆستایان؟ لەگەڵ کێ قسە ئەکەن و دەمە دەمێ ئەکەن؟ بە مەنهەج و بیروباوەڕی ئەو بێ یەک کەس موسڵمان نامێنێتەوە، بەس خۆی مێنێتەوە. کابرایەکی نەفام و جاهیلە. حوکمی ئەو چییە؟ حوکمی عەبدوڵای سەبیغە کە ئیمامی عومەر تیا تەطبیقی کرد. عەبدوڵای سەبیغ هەبووە هاو بۆ مەدینە، پرسیارێکی کرد لە خەڵکی، هەر جوابێکیان ئەوەوە نییە، جوابەکانیش تەواو دروست بوونە، هەر ئەوەوە نییە. خەڵکێکی زۆری سەر لێ شێواو کرد تا.